شازادە حوسێن محەمەدە، محەمەد سەعید. لە گوندی کانی قاور بیم، سەر بە قارکەرەمە، ناحیەی نفوسمان قارکەرەمە. وەختێک لە ئاوای بمان ژیانمان خۆشی، خەریک ئاژاڵداری خۆمان بیمان، خەریک فەلاحی خۆمان بیمان، ئەوەنە ژیانمان خۆشی نەک وەک ئیساتە کەفتینەتە شار هەر هەتیم چەکیش بیمانە. دوایەکەی. لە هەفتاکان برام چی بۆ پێشمەرگەی، لە 80 خێزان باوکمیان گرت بردمیان بۆ سجن هەتا 82 مانگ سێ ناو سجنەکەی باقوبگا بیمان، وەڵای سپێ وەک مێروچە وەک شارە مێروچە داوی لە فەرشەکە و ئیدالی ئێمەیش ئەوەنە پیسی ئەوەنە بێڕێوی 80 کەس لە غورفە یەکا بیمان 6 متر وە چوار 80 کەس بێ 80 ژن و مناڵ و عایلە بکە ناو خانیە واوەیە بێ ژیانی چی ویە. دوای ئەوساکە براکەم شەهید بی 82 دەست حکومەت کەفت جەنازەکەی. ئەیتر دوای مانگێ من و باوکمیان بەردە هاتینەوە ڕەنج بێوەرە هەناسەی سەر لە دوای 3 ساڵ سجن براکەم شەهید بی و شەهیدی براکەم هاتینە دەشتۆ. ئیتر دوای ئەوکی چۆن بێژی مەجموعەیەک بی سەیارەی عەسکەریەکان هاواریانە کرد ئەیانوت وە سەماعە بڕۆن بۆ ئەو مەجموعە تەوزیعەکەینە سەرتانە. خەرکێ زۆر چی بۆ مەجموعەکە ڕێنەما مەجموعەکە ماڵ یعنی حەوشەخانەی ئەوتۆبی چوار ماڵچی پێوە لەسەر وێشە ڕێنێ خەڵک ڕێنێ. دوایەکەی ئێمە لە ماڵێکە وڵا لە ماڵ خزمێکا بیمان چوار ماڵ لە ماڵ خزمێکا بیمان. ئەیتر پیاوەکەم وەل ڕانەکەا بی وەل دوو شوانمان بی، شوانەکان هەردگی برازای بی. ئەیتر هاتین ئەو یەکەم ڕۆژ نە دووهەم ڕۆژ دوو میمزای یەکێی ناوی فایق حەمەلارێ یەکێشی ناوی مۆفەق مەجید فایە هەردگیان ئامر سرێ بین. ئیتر دوای ئەوسایش بیمەتە خاوەن من یەک کەنشکم بی لەبەرئەوەی 2 ساڵ تەواو لای پیاوە نیم، ساڵێک و 10 مانگ لای پیاوە بیم، حامیلەیش بیم، زگم 2 مانگانی و کچێکیش 10 مانگان وە باوشمەوە بی. ئیتر کچەکەم کردە خاوەن ئەوەکەم بی وەڵا کەم ما مرد. کچەکەم کردە خاوەن الحمدللە ئیسە کچەکەم گەورە بی و مامۆسایە و دوای ئەوە کولیەی تەواو کرد بیە مامۆسا دامەتە شوی و ئیسە وەل کەنشکەما دائەنشم. ئەرە وەڵا ئەوەنەمان تا ئیساتە چەند جارێ فکرەکەم وێژم ڕۆژێ بێت پیاوەکەم بگا لە قاپی سەیرێ دەرچمە دەشت و سەیرەکەم ئەختیارێگا لە قاپیەکە منیش پیر هەوە ئەختیاریش ئەیناسمەوە. ئێژم بەشکەیە خوایە لە شوێنێکە شوان عارەب بێ چێتە ناو ئاوای عارەب نەزانێت تەلەفیزۆن و ڕادیۆن چییە، چێتە شوێنێک بێ حەز سەیر تەلەفیزۆنی نەکردووە. چەند جارێ ئەو واسواسەکەین چونکە نەماندیە نەک من گشت خەڵک ئەنفال گشت خەڵک ئەنفال باوەڕی نایە چەندێ قەوراوریاوەتەوە بۆ قەورسانەکە کەمە. ئێمە 182,000 ئەنفال بێ ئەو تۆزە چییە؟ ئیتر ئەنفال ئایلەی ئەنفال باوەڕکە کەسیش وە خۆی هەلە ئەنفالە لەبەر خاتر ئەنفال بەخوا چوین بۆ محکەمەی سەدام حوسێن ئەموت بەشکەم بەرانبەری بگرم و خەفەت لە دلم دەرچێ. بەخوا سێ جار کچەکەم جێ هێشتگە و لە 2008 لە 2011 2015 ڕۆیمە بۆ لە وەزیری ناوخۆیان پرۆژەیەکمان بۆ بکە وەکو ئەوەی منومێت بێت شوێنەکەی ئیسەیش دیاری کریاوە نیمەی لەسەر ئەوان بێ و نیمەی لەسەر حکومەت بێ. حکومەت خۆمان هەتا ئیسە حکومەت خۆمان نەیکردگە، بەڵام شوێنەکە دیاری کریاوە و چەنینێکیان بۆی حازر کردە و زەویەکە حکومەت خۆمان تەرخانی کردگە و تاپۆشی بۆی کردە.